چین چین کرن زلفێ سیا کەسک ئەتڵەسا دیبا قەبا ئیدی نیشان نابن خویا تێکل کرن لازم سەبا مندی سەبا دایێ سەحەر مادارێ بەدرێ کرد کەر قەوس و قەزەح جێ هاتە دەر دیسا بزلفان ڕاتەبا ئیرۆژمەل بەدرا تەمام عەمبەر فەشان بن سەد سەلام ئەی هودهودێ شێرین کەلام ئەهلەن وەسەهلەن مەرحەبا من دیلبەرێک وەک دوڕ هەیە مەحبوبێ شێرین سوڕ هەیە حوسن و جەمالەک پڕ هەیە بەلقی سیفەت مەسکەن سەبا شوخ و شەپالامەی پەرست ئەو زاڵمە هشیار و مەست بێنامەیێ خەفدێ بەدەست فی طەیها نەشر النەبا بێژ ئەو شێرینە سوڕپەری دڕدانەیە ئەز مشتەری کان عەهد و پەیمانە بەرێ بێفایدە چوون شوبهێ هەبا مەدوێ پەریە دیلبەرێ لێ هێل ئسلوبا بەرێ لێ کەفش ببێتەش پەنجەرێ بێ و بچت تەشبیهێ بە دیلبەر مەجالا نامەدی ناسیک و نیشانە مەدی نونك مخالف تيندي هل قلبها نحوي صبا نيشك راس بي دست زند زانم مجالانا مخند ليبان تبسم كرج قند ماست كبان في ربا قاصد بمقصودا مهات با مجدأ و أمر و برات نيشان هنارن هم خلات شهزاديا قلقم قبا إيرو مجال ليهات وقت ديسا جوان بو من درخت أولا مع دايج تخت ما كان برقا خلبا سلوى روان زيرين ورا جيجك ملي دين صد نسق ياقوتها يحكي الشفق يحكي عقودا كوكبا